وجاهد في الله حق جهاده فصلوات الله وسلامه عليه وعلى آله الأطهار وصحبه البررة الأخيار ومن دعا بدعوتهم وسار بسيرتهم إلى يوم الدين. مسوڵمانانی بەڕێز و خۆشەویست، سڵاو و ڕەحمەتی خوای پەروەردگار بڕژێ بەسەر هەموو لایەکدا ان شاء الله. ڕەوشت و ئەخلاقی پێغەمبەر و صلی الله علیه وسلم، هەندێک لە صفاتی پێغەمبەر و صلی الله علیه وسلم و هەندێک لە هەڵوێستی پێغەمبەر صلی الله علیه وسلم ناونیشانی وتاری ئەمڕۆمانە. پشت بەخوا پێغەمبەرمان صلی الله علیه وسلم کە ئێستا واین لە مانگی مەولودی ئەوە، هەموو ڕەوشتێکی بەرز و بڵندی تیادا کۆبووبوویەوە، هەموو سیفاتێکی جوان، هەموو بڵندیەک، هەموو ڕەوشتێک، هەموو تەعریفێک، دایمە ڕووخۆش، دایمە نەرمونیان، کەسێک نەبوو ڕەد فعلی هەبێت، کەسێک نەبوو تووڕە بێت، کەسێک نەبوو هاوار بکا، کەسێک نەبوو ڕەخنەگر بێت، کەسێک نەبوو مجامیل و ماستاوچی بێت، کەسێک نەبوو جوێندەر بێت. پێغەمبەر صلی الله علیه وسلم کەسێک بوو هەموو ڕەوشتە بەرزەکانی تیادا کۆبووبوویەوە. بۆیە بەڕاستی پێویستە ڕەوشت و ئاکار و هەڵوێستە جوانەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم بخوێنینەوە، گوێیان لێ بگرین، بزانین چۆن بووە، ژیانی چۆن بووە، هەڵسوکەوتی چۆن بووە، کاتێکە باوک بووە، کاتێکە ڕئیسی دەولە بووە، کاتێکە هاوسەری خێزانەکانی بووە، کاتێکە قائیدی جەیش بووە، کاتێک کە هەژار بووە، کاتێ دۆڵەمەند بووە، پێغەمبەر صلی الله علیه وسلم ڕەوشتی چۆن بووە، چۆن هەڵسوکەوتی کردووە. زانەکان دەفەرموون طویل السکوت، پێغەمبەر صلی الله علیه وسلم زۆر بە بێدەنگی ئەمایەوە، قسەکردنی کەم بوو، بیرکردنەوەی زۆر بوو. لا يتكلم في غير حاجة، ئەگەر پێویستی نەکردایە هەرگیز قسەی نەئەکرد، هەرگیز تەدەخلی لە ئیشی خەڵکییا نەئەکرد، هەرگیز ئیشی تایبەتی خەڵکی، کاروباری تایبەتی خەڵکی قسەی دەربارەوە نەئەکرد. ئەمەت لە کوێ بوو؟ بە چەندت کڕی؟ لە کوێ کڕیت؟ چۆن دەستت کەوت؟ ئەمە چۆنە؟ ئەوە بۆ وات کرد؟ ئیش و کاری تایبەتمەندی خەڵکی ئەم پێغەمبەرە صلی الله علیه وسلم هەرگیز تا هەرگیز تەدەخلی تیا نەدەکرد. ولا يذم أحدا، هەرگیز زەمی هیچ کەسێکی نەکردووە، خراپەی کەسی باس نەکردووە پێغەمبەر صلی الله علیه وسلم. ولا يعيره، هەرگیز تا هەرگیز هیچ کەسێکی عەیبدار نەکردووە و ڕەخنەی لێ نەگرتووە. ولا يتبع عورته، شوێنی عەیب و عاری هیچ کەسێک نەکەوتووە، سڕ و نهێنی کەسی باس نەکردووە. تەنانەت منافقەکان، دووڕوەکان، بە ئەبوبەکری نەئەوت کێ منافقە، پێی نەئەوت، باسی نەئەکرد، عەیب و عاریانی کەشف نەئەکرد پێغەمبەر صلی الله علیه وسلم. یعفو ویصفح، هەمیشە عەفوی بڵاوە کردەوە، لێبوردەیی، تەسامح، مەغفرەت، بە ڕەحمەت، بە میهرەبانی لەگەڵ خەڵکییا هەڵسوکەوتی دەکرد. خواردنێکیان بۆ ئەهێنا، ئەگەر بەدڵی نەبوایە نەیەخوارد و نەیشی ئەوت بەخوا خواردنێکی ناخۆشە، لای بە خوێی زۆرە، لای بە چەوری زۆرە. لای بە دەست و بشکێمەکەی خواردن دروستو کردووە هیچی نەئەوت بەدڵی بوایە ئەیخوارد بەدڵی نەبوایە نەیەخوارد و ئەیفەرموو بەڕۆژووم. بە نیسبەتی حیلم و حەوسەڵە و عەقڵ و قبوڵکردنی ڕەئی بەرامبەر و بە نیسبەتی ئەوەی کە کەسێک هەڵەی بەرامبەر کردبێ پێغەمبەر صلی اللە علیه وسلم هەڵوێستی چۆن بووە، سەبری چۆن بووە، ئەوە چەند سیفاتێکن کە خوای پەروەردگار تایبەتی کردەوە پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم کە چەند حیلم و حەوسەڵەی هەبووە، هەڵەی بە هەڵە چارەسەر نەکردووە، بەرامبەری پێغەمبەر صلی اللە علیه وسلم هەڵە کراوە، خراپ جوڵاونەتەوە، ئەم پێغەمبەرە صلی اللە علیه وسلم هەڵوێستێکی خراپی نەبووە و ڕەد فعلێکی نەبووە، هەمیشە ئەیفەرموو لا ضرر ولا ضرار، ئیسلام زەرەر بە کەس ناگەیەنێت و زەرەریش بە زەرەر چارەسەر ناکات، زیان بە زیان چارەسەر ناکات. و پێغەمبەر صلی اللە علیه وسلم لە ژیانیا لەبەر خاتری خۆی توڕە نەبووە، لەبەر خاتری نەفسی خۆی توڕە نەبووە. کابرایەک یەکێ لە هاوسە لەکێ لە کچەکانی پێغەمبەری صلی اللە علیه وسلم بریندار کرد، دوایی تووشی نەخۆشی بوو وەفاتی کرد. ئەو پیاوە ئیمانی هێنا، پێغەمبەر صلی اللە علیه وسلم لێ خۆش بوو. لە ژیانیا بۆ نەفسی خۆی توڕە نەبووە، تەنها لە کاتێکا پێغەمبەر صلی اللە علیه وسلم توڕە بووە الا ان تنتهک حرمة اللە، کاتێکە حرمەتی خوای پەروەردگار شکێنرابێ، سنووری خوا بەزێنرابێ، الا ان تنهتک حرمة اللە، حرمەتی خوا سنوورێ گوناحێکی کەبیرە ئەنجام درابێ، پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەو جارە توڕە بووە ئەویش لەبەر خاتری ئەوەی کە فڵانە کەس گوناحێکی کردووە سەرپێچی خوای کردووە ئەگینا بەرامبەر بە خۆی چی کراوە توڕە نەبووە پێغەمبەر صلی الله علیه وسلم بە نسبەتی ئازایەتی و بوێری و دلێریەوە زاناکان دەفەرموون لە سەحابەکانی پێغەمبەرەوە صلی الله علیه وسلم باس کراوە کان اشجع الناس، ئازاترین کەس بووە بۆ داواکردنی مافی خۆی، بۆ داواکردنی مافی لێقەوماوان و مافی ستەملێکراوان، هیچ کەسێک هێندەی پێغەمبەر ئازا نەبووە، هێندەی پێغەمبەر دلێر نەبووە، هێندەی پێغەمبەر صلی اللە علیه وسلم داوای مافی نەکردووە، حەقی خۆی نەیهێڵاوە هیچ کەسێ حەقی زەوت بکات. عەلی کوڕی ئەبی تالیب ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کەڕەمە اللە وەجهە ئەی فەرموو لە کاتی ترس و بیم و ئەهوال و ناڕەحەتی و شەدائیدا لە کاتی ڕووبەڕووبوونەوەی سوپای دوژمنا لە کاتی جەنگی کوفر و ئیسلامدا کاتێک کە خەڵکی خەریکی جەنگ بوون پێغەمبەرمان ئەبینی صلی اللە علیه وسلم اقرب الناس للعدو، نزیکترین کەس بە دوژمنەوە پێغەمبەر بوو صلی اللە علیه وسلم، هیچ کەسێ هێندەی پێغەمبەر لە دوژمنەوە نزیک نەبووە لە کاتی جەنگا، نەک لە دواوە بێت و خەریکی سێڵفی گرتن بێت و ڕەسم گرتن بێ بۆ تیڤیەکان و خەڵکی فەقیر و هەژاریش بکوژرێ، نا، اقرب الناس الی العدو رسول اللە صلی اللە علیه وسلم. عەلی ئەفەرمێ اتقینا برسول اللە لە کاتی ترسا ئەهاتین پەنامان بۆ پێغەمبەرێ هێنا صلی اللە علیه وسلم ئەمان بینی زۆر لە دوژمنەوە نزیکە لە ناو خەتەرایە لە زۆر جەنگا لە زۆر شەڕا بەرامبەر بە ئیسلام کراوە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئازاری پێگەشتووە قاچی بریندار بووە دانی شەهید بووە ئازاری پێگەشتووە. لەگەڵ تەعامولی خەڵکیا پێغەمبەر صلی اللە علیه وسلم لەگەڵ هاوەڵەکانیا دادەنیشت، یجالس الفقراء، لەگەڵ هەژاراندا دادەنیشت، سەردانی هەژارانی یەکرد. وا دەزانی کەسێکە لەوان، فەرقی نەبوو، جلوبەرگی فەرقی نەبوو، هەڵسوکەوتی فەرقی نەبوو، حەزی نەکردووە کەس لەبەری هەڵسێ. وەکو پاشاکانی ئێستا حەزی نەکردووە هیچ کەسێ لەبەری هەڵسێ. جارێکیان. مەجلیس و کۆڕێکی سەحابە گیرابوو. پێغەمبەر صلی اللە علیه وسلم چووە ناو مەجلیس و کۆڕەکەیانەوە، چووە ناو کۆڕێک لە کۆڕی سەحابەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم. ویستیان لە بەری هەڵسنەوە، فەرمووی کەس هەڵنەسێتەوە دانیشن. داینیشاندن، نەیهێڵا لە بەری هەڵسنەوە، تەنها حەسانی کوری سابت نەبێ، شاعیرەکەی پێغەمبەر صلی اللە علیه وسلم، ئەو کەسەی مەدحی پێغەمبەرەکە صلی اللە علیه وسلم، خۆی پێ نەگیراو کە پێغەمبەر صلی اللە علیه وسلم هاتە مەجلس و کۆڕەکەوە، حەسان لە بەری هەڵسا. پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی، ئەی حەسان نەم وت کەس هەڵنەسێت، بۆچی هەڵسای؟ ما منعک ان تقعد یا حەسان، چی وای لێکردی کە هەڵبسیت و دانەنیشی ئەی حەسان؟ حەسانی کوڕی ثابت بەم چەند شیعرە وەڵامی پێغەمبەری یایەوە صلی اللە علیه وسلم، فەرمووی، قیامی للعزیز علی فرض وترک الفرض ما هو مستقیم عجبت لمن له عقل وفهم یری هذا الجمال ولا یقیم. فەرمووی هەڵسانی من بۆ خۆشەویستەکەم واجبە لەسەرم، فەرزە لەسەرم کە لەبەری هەڵسم، تەرککردنی واجب و فەرزیش بەڕاستی شیاو نییە تەرکی کەی، عەیبە ئینسان واز لە فەرز بێنێ، من لەسەر خۆمم واجب کردووە لەسەر پێغەمبەر هەڵسم صلی اللە علیه وسلم، لەبری ئەو هەڵسم، لەبەر خاتری ئەو هەڵسم، و عەجایبم لێ یەت کەسێ عەقڵ و هۆش و فەهمی هەیە ئەم جوانیە ئەبینێت و هەڵناسێتەوە لەبەری. چۆن لەبەر پێغەمبەر هەڵناسمەوە صلی اللە علیه وسلم؟ پاشان فەرمووی وأحسن منك يا رسول الله لم تر عين قط لم تر قط عینی، سوێند بەخوای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە تۆ جوانتر چاوەکانی من نەیبینیوە. وأحسن منك لم تر قط عینی، جوانترین لە تۆ چاوەکانم نەیبینیوە. وأجمل منك لم تلد النساء، جوانتر و باشتر لە تۆ هیچ ئافرەتێ نەیبینیوە. خلقت مبرئا من كل عیب، کە تۆ خوا دروستی کردووی لە هەموو عەیبێ بەریت، لە هەموو عەیبێک دووری، لە هەموو نوقسانیەک دووریت. کأنک خلقت کما تشاء، کەئەنەما بە شێوەیە دروست بوویت کە خۆت ویستووتە، خۆت داوات کردووە خوا ئاوا دروستت کا، ئاوا دروست بووی ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. ئەوەندە بێ عەیب بووە، ئەوەندە کامڵ بووە، ئەوەندە دوور بووە لە نوقسانی لە هەموو بوارەکانی ژیانی پێغەمبەر صلی اللە علیه وسلم. پڕێتی لە کەماڵ، لە علو، لە هیممەت بەرزی، لە گەورەیی، لە خۆشەویستی، لە میهرەبانی، لە عەتف، لە سۆز، لە خەندە. هەڵسوکەوتی لەگەڵ ماڵ و مناڵیا. پێغەمبەر صلی اللە علیه وسلم عائشەی دایکی ئیمانداران ئەفەرمێ کان یخصف نعلە، تخوا چ سەرکردەیە شتی وا ئەکا، یان کاممان کە ئوممەتی ئەوین شتی وا ئەکا. عائشە ئەفەرمێ پێغەمبەر صلی اللە علیه وسلم پێڵاوەکانی شڕ بووبوون خۆی پینەی ئەکردن ئەیدورنەوە. ویخیط ثوبه، عائشە ئەفەرمێ کراسەکەی دڕابوو ئەیدوریەوە. ویحلب شاته، مەڕی ئەدۆشی پێغەمبەر صلی اللە علیه وسلم. ویعمل بیده، بەدەستەکانی خۆی ئیشی ئەکرد. و لە دەوری کۆ دەبوونەوە. دڵەکان هەمیشە حەزیان ئەکرد بیبینن. هیچ کەسێک پێغەمبەری صلی اللە علیه وسلم بینیبێ ئیلا مشتاقی بینینی پێغەمبەر بووە صلی اللە علیه وسلم. هەر کەسێ پێغەمبەری صلی اللە علیه وسلم یەک جار بینیبێ کە بەجێی هێڵاوە لێی بەتاقەت بووە، حەزی کردووە دایمە لە خزمەت پێغەمبەرا بێ صلی اللە علیه وسلم. خوا فەرمێ فبما رحمة من اللە لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولک. خوا ئەفەرمێ ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەهۆی ڕەحمەت و سۆز و مێهرەبانیەک کە خوای گەورە پێی بەخشیوی نەرمونیانی خستە ناو دڵتەوە بەرامبەر بە هاوەڵەکانت نەرمونیان بوویت. تەرقت نەئەکردنەوە، ئازارت نەئەدان، هەڵەیەکیان ئەکرد لە پێش چاوت نەئەکەوتن، ئەوەش ڕەحمی خوا بوو وای لێ کردی کە تۆ بەرامبەریان نەرمونیان بیت و ڕەق نەبی، توڕە نەبی. خوا ئەفەرمێ ولو كنت فظا غلیظ القلب، خۆ ئەگەر ئەی پێغەمبەری خوا ئەگەر توڕە بوویتایە، دڵت ڕەق بووایە، لانفضوا من حولک، تەفرەقەیان ئەکرد لە دەورتا نەئەمان. بۆیە هەموویان حەزیان ئەکرد دایمە لەگەڵتا بن، دایمە لە دەورتا بن، تێر نەئەبوون، هەمیشە لە خزمەتتا بن. ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ. جابری کوری عەبدوڵڵا ئەفەرمێ لەو ڕۆژەوە مسوڵمان بووم، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چی جار چووم بۆ ماڵیان نەیوتووە ئیشم هەیە. لەو ڕۆژەوە مسوڵمان بووم، ما حجبنی رسول اللە صلی اللە علیه وسلم منذ اسلمت، لەو ڕۆژەوە مسوڵمان بووم پێغەمبەر صلی اللە علیه وسلم درگای لێ دانەخستووم، هەر کاتێ چووم فەرموویەتی وەرە ژوورەوە، نەیفەرمووە ئیشم هەیە، نەیفەرمووە جارێ کاتی نییە، و فەرمووی ولا ئەرانی الا تبسم. وە فەرمووی کاتێ ئەمبینی دایمە خەندە بەسەر لێوەکانیۆ بوو، دایمە دایمە دڵی خۆش بوو، دایمە ڕووی خۆش بوو، دایمە تەفاعول و دایمە ئەمەلی هەبوو پێغەمبەر صلی اللە علیه وسلم. ئەی ژیانی پێغەمبەر چۆن بووە؟ چۆن خەوتووە؟ چۆن ژیاوە؟ عائشە ئەفەرمێ کان فراشه من ئەدم، چەرمێک هەبوو چەرمی حەیوان لەسەر ئەوە دائەنیشت، و حشوه من لیف، و حەسیریش هەبوو، حەسیر حەسیر هەبوو، ئەو حەسیرەی بە دار دروست دەکرێت، ئەو حەسیرەی کە هەیە ئێستا لە نەیانی دارەکە، لەو حەسیرە لەسەر ئەو حەسیرە ئەخەوت پێغەمبەر صلی الله علیه وسلم. کاتێک کە لەسەر حەسیرەکە پاڵەکەوت هەڵئەستایەوە، عومەری کوڕی خەتاب ئەیبینی هەموو ئاسەواری حەسیرەکە بە تەنشتەکانی پێغەمبەرەوە دیار بوو صلی اللە علیه وسلم. وەکو ئێستا نەبوو شەش مانگ جارێ بێ قەنەفە بگۆڕی. وەڵا پیاوەکە ماڵ خوشەکەم تەلەڤزیۆنەکەیان شاشە شەستی فلاتە بێ بۆم بگۆڕی بیکەی بەوە. وەڵا پیاوەکە قەنەفەکان ساڵێک کۆن بوون ئەبێ بیگۆڕی. بەخوا فەرشەکە کۆن بووە بێ بیگۆڕی. نا حەسیر لە ژێریا بوو، حەسیر. پێغەمبەر صلی اللە علیه وسلم ئاوا ژیاوە، عیبادەتی، ترسانی لە خوا، چەنێ لە خواوە نزیک بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم. ئەفەرموون شەو هەتا درەنگانێک شەو نوێژی ئەکرد، هەتا درەنگانێک نوێژی ئەکرد. عائشە ئەیفەرمووی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم خۆ خوا لە گوناحی ئەوەڵ و ئاخرت خۆش بووە، دە خۆت مانوو مەکە. ئەی فەرموو ئەفەلا ئەکون عەبدا شەکورا، ئەی نابێ سوپاسی خوا بکەم؟ ئەی نابێ سوپاسی خوا بکەم لەسەر ئەوەی کە خوای پەروەردگار لە گوناحەکانم خۆش بووە؟ ئەبێ سوپاسی خوا بکەم، سوپاسیش بەکردەوە ئەبێ، ئەبێ زۆر شەو نوێژ بکەم. و ئەی فەرموو وإنی لأستغفر الله وأتوب إليه في اليوم أكثر من سبعين مرة، ئەی فەرموو پێغەمبەر صلی الله علیه وسلم ڕۆژی 70 جار زیاتر ئەڵێم خوایە ئەستغفر الله، خوایە لێم خۆش بە. 70 جار ڕۆژانە پێغەمبەر صلی الله علیه وسلم تەوبە و ئەستغفر اللهی کردووە. هذا الحبيب يا محب، ئەی خۆشەویست ئەوە پێغەمبەرە خۆشەویستەکەمانە، کێ ئەتوانێت چاوی لێ بکات؟ ئەوە چەند نمونەیەک بوو لە باغی پڕبەرهەمی ئەخلاقەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم. بەڕاستی پێویستە ئوممەتەکەی چاوی لێ بکەن، ئەخلاقی ئەو هەڵگرن، شوێن هەدی و سوننەتەکانی پێغەمبەر کەون صلی الله علیه وسلم. فما عرفت الدنیا ولن تعرف مثله، دنیا لەوەتی هەیە و هەتا ئەژمێنێت کەسێکی تری تیا دروست نابێ وەکو پێغەمبەر صلی الله علیه وسلم. تەواو، هیچ کەسێکی تر وەکو پێغەمبەر نییە، تەنها کەسێک بوو. هەتا دنیا ماوە کەسێکی تر وەکو پێغەمبەر دروست نابێتەوە، دنیا بەخۆیەوە نایبینێت. بۆیە پێویستە ئێمەش. میراتی پێغەمبەر بەرین صلی اللە علیه وسلم. پێغەمبەر میراتی زۆرە، ڕەوشت و ئاکار و سوننەتەکانی ئەتوانین بەهۆی میراتی پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم فەخر کەین بە خۆمانەوە بەسەر ئوممەتەکانی ترا، بەسەر ئەدیانەکانی ترا. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. پێغەمبەر صلی اللە علیه وسلم قدوە و پێشەنگ بووە، خوا فەرمێ بۆ ئێوە هەیە قدوەی و پێشەنگی و ئوسوە لە پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم. هەر کەسێک ئەیەوێت بەتەمای خوا و ڕۆژی قیامەت بێ و ڕجای عەفو و مێهرەبانی خوا بکات، با شوێنکەوتەی پێغەمبەر بێ صلی اللە علیه وسلم. با ئیمام مالک ئاسا بێت، لە مەدینە مدەڕس بوو، لە مەدینە مفتی بوو. ئیمامی مالک بە پێخاوس لەناو مەدینەدا ئەسوڕایەوە. لە ژیانیا ئیمامی مالک لەناو مەدینەدا سواری وڵاغ نەبوو. کە ئەگەڕا بە ناو کۆڵانەکانی مەدینە و دەوروبەری گۆڕستانی بەقیع و تەنعیم و ئەو شوێنانەی ناو مەدینە، ئوحود و ئەو شوێنانە، بە پێخاوس دەگەڕا. ئەیانوت ئەی ئیمام بۆ؟ ئەی فەرموو ڕجام وایە بە ڕووتی قاچم بەر شوێن پێیەکی پێغەمبەر کرد. پێم خۆشە قاچم بە پێخاوسی بکەوێتە شوێنێکەوە پێغەمبەر صلی اللە علیه وسلم لەو شوێنەدا قاچی داناوە. بەڕاستی پێویستە ئوممەتەکەشی شوێنپێی پێغەمبەر هەڵگرن صلی اللە علیه وسلم. پێغەمبەر صلی اللە علیه وسلم زاناکان دەفەرموون نال الشرف كله، هەموو بەرزی و بڵندی و شەرەفێکی بۆ خۆی بردووە، دەستی هێناوە، بەدەستی هێناوە. زکا اللە عقله، خوای پەروەردگار وەسفی عەقڵی کردووە، عەقڵ ما ضل صاحبكم وما غوى. خوا ئەفەرمێ هاوەڵەکەی ئێوە کە پێغەمبەرە صلی اللە علیه وسلم گومڕا نەبووە و لە ڕێ لای نەداوە و دینی حەقی بۆ هێناون. زکا اللە لسانه، خوا تەعریفی زمانی پێغەمبەری کردووە. وما ينطق عن الهوى، خوا ئەفەرمێ هەرگیز پێغەمبەر صلی اللە علیه وسلم قسە ناکا بە هەوا و هەوەسی خۆی، ان هو الا وحی یوحی، خوا وەسفی وەحیەکەی ئەکا، تەعریفی وەحی پێغەمبەر ئەکا صلی اللە علیه وسلم، تەعریفی شەرعی پێغەمبەر ئەکا صلی اللە علیه وسلم. خوا بەهۆی پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم ڕێزی لە جوبرەئیل ناوە، زکا جلیسە، ڕێزی لە مامۆستاکەی ناوە، علمه شدید القوی، ئەم قورئانە کێ فێری پێغەمبەری کردووە صلی اللە علیه وسلم؟ خوا ئەفەرمێ جوبرەئیلێکی بەهێز، قوتی توانا و هێزی زۆر زۆرە، بەهۆی پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم جوبرەئیل لە قورئاندا ناوی تۆمار کراوە. خوای پەروەردگار وەسفی دڵی پێغەمبەر ئەکا، دڵی ما کذب الفؤاد ما رآ، ئەوەی پێغەمبەر بینی صلی اللە علیه وسلم بە دڵی بە چاویشی هەر ئەوە بوو، یەک شتە. خوای پەروەردگار مەدحی چاوی ئەکا، ما زاغ البصر وما طغى، چاوی ئەوەی کە بینی لە سنوور تێپەر نەبوو بوو. چاوی جوان ئەو شوێنانەی ئەبینی کە لە میعراجا نیشانمان دا. خوای پەروەردگار وەسفی ئوممەتەکەی پێغەمبەری کردووە صلی اللە علیه وسلم، ڕێزی لێگرتوون، تەزکیەی کردوون، فەرموویەتی کنتم خیر امە اخرجت للناس، ئێوە چاکترین ئوممەتن کە خوای پەروەردگار دروستی کردوون بۆ ئەوەی خەڵکی هیدایەت بەن. خوای پەروەردگار وەسفی ڕیسالەی پێغەمبەری کردووە صلی اللە علیه وسلم، فەرموویەتی وما ارسلناک الا رحمة للعالمین. خوای پەروەردگار وەسفی بنەماڵەی پێغەمبەری کردووە انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا. خوا وەسفی بنەماڵەکەی ئەکات، وەسفی خێزانەکانی، کەسوکاری، کە بەڕاستی ڕجس و خوا. بتپەرستی و ئەوانەی لێ دوور خستوونەتەوە و فێری خواپەرستی کردوون خوای پەروەردگار جل جلاله. پرسیارەکە ئەمەیە لە کۆتایی وتارەکەمدا موسڵمانان، پێغەمبەرێکی ئاوا، خۆشەویستێکی ئاوا ئەبێ لە ساڵێکا تەنها ڕۆژێک باسی بکرێت، یادی بکرێتەوە، وەکو مامۆستاکانی ئێستا لەگەڵ ڕێزما کە خۆم مامۆستام و خەتیبم لە مەولودنامەکانا باسی پێغەمبەرەکە پێش لە دایک بوونی ئامینە چۆن شووی کرد بە عەبدوڵڵا، عەبدوڵڵا چۆن خێزانی هێنا، دەی حامیلە بوو، دەی چوو بۆ شام، دەی وەفاتی کرد و دەی دوایی پێغەمبەر لە دایک بوو، کە لە دایک بوو تو وازی لێ هێنێتەوە. با بزانن ئەو ڕۆژەی پێغەمبەر صلی الله علیه وسلم لەدایک بوو دوانزە ربیع الاول بوو، ئەو ڕۆژەش وەفاتی کرد دوانزە ربیع الاول بوو. لە یەک ڕۆژە ئێمە یادی لە دایکبوونەکەی دەکەینەوە، یادی وەفاتەکەی خۆ هەمان ڕۆژ وەفاتی کردووە. لە بەینی ڕەبیعەینە ما بەین الربیعەین 63 سنە، لە مابەینی ئەو دوو ڕەبیعەیە 63 ساڵە. کێ باسی ئەکا؟ کێ شوێنی ئەکەوێ؟ بەڕاستی مسڵمانەکان پێویستە ئیحتیفال و یادی مەولودمان کە زیندووی دەکەینەوە ژیانی پێغەمبەر زیندوو کەینەوە. لەم مانگەدا ژیانێکی پێغەمبەر صلی الله علیه وسلم بخوێنەرەوە. لەم مانگەدا فەرموودەکانی بخاری بخوێنەرەوە بە کوردی هەیە. لەم مانگەدا هەوڵبە سوننەتێکی پێغەمبەر زیندوو کەیتەوە صلی الله علیه وسلم. ئەگەر بمانەوێت ئێمە ئیحتیفال و مەولود بکەین با بە سلوک و ئەخلاقی پێغەمبەر صلی الله علیه وسلم مەولودنامە بکەین. هەر کەسێکیش ئەڵێت دوانزە ربیع الاول ڕۆژێکی ئاساییە و هیچ نییە و باسی مەکەن و مەولود چییە و ئەو شتانە، ئەوە کەسێکە لە ناخیا هەیە کە لە دوانزە ربیع الاولیش کەسێکی ئاسایی لەدایک بووە. پێغەمبەر صلی الله علیه وسلم بە گەورە ناگرێ. دوانزە ربیع الاول بۆیە گەورەیە، بۆیە یاد دەکەینەوە، چونکە تیایا پێغەمبەر لەدایک بووە صلی الله علیه وسلم، منقذ الانسانیە، ڕزگارکەری بەشەریەت. با بزانین بۆ ئوممەتەکەی چۆنە. پێویست هەر یەکێک لە ئێمە پرسیارێ لە خۆمان بکەین، بپرسین کاتێ لە قیامەتا زیندوو دەبینەوە، ئەڕۆینە مەحشەر، ئەڕۆین بۆ ئەوەی بڕۆینە بەهەشتەوە، ڕزوان و پاسەوانی بەهەشت ئەڵێ نابێ بێ بۆ بەهەشت، ددات بۆ ناکەمەوە، چونکە بەڕاستی مسڵمانەکان بەهەشت لە دنیادا نییە، دنیا شوێنی ئیسراحەت نییە، بەهەشت دنیا نییە. ئەم دنیایەی کە ئێمە واین تیایا بەهەشت نییە، خەڵکی بەتەمایە لەناو بەهەشتا بژی، نا، الدنیا سجن المؤمن. بێنەرە پێش چاوی خۆت، ئەڕۆی بۆ بەهەشت ڕزوان درگا لێ ناکاتەوە. پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ ئەممەتەکەی چۆنە؟ فەرموودەکە صحیحە، ئەفەرمێ پێغەمبەر صلی الله علیه وسلم ئەفەرمێ يوم القيامة أنا على يسار العرش اتجاه النار. عەرشی خوای پەروەردگار وا لە نێوان بەهەشت و جەهەنەمە، لای ڕاستی عەرشی خوای گەورە بەهەشتە، لای چەپی عەرشی خوای گەورە جەهەنەمە، خوا بمانپارێزێ. پێغەمبەر ئەفەرمێ صلی الله علیه وسلم من وام لای چەپی عەرشی خواوە لە نزیک ئاگری جەهەنەمەوە، اتجاهی ئاگری جەهەنەم. والخليل إبراهيم على يمين العرش اتجاه الجنة. إبراهيم خليل الرحمن لای ڕاستی عەرشی خوای پەروەردگاری گرتووە جل جلاله، لای بەهەشت نزیکی بەهەشتە. پێغەمبەری خۆمان صلی الله علیه وسلم لای چەپی عەرشی خوای گەورەی گرتووە و نزیکی جەهەنەمە. قالوا یا رسول الله صلی الله علیه وسلم، وتیان ئەی پێغەمبەری خوا. لم لا تكون أنت على يمين العرش اتجاه الجنة؟ ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، ئەی تۆ بۆچی لای ڕاستی عەرشی خوات نەگرتووە لە نزیکی بەهەشت و اتجاهی بەهەشتەوە بێت؟ بۆ لای ئاگری جەهەنەمت گرتووە و لای چەپی عەرشی خوات گرتووە؟ پێغەمبەر صلی اللە علیه وسلم سەیری کەن، سەیری کەن ڕەحمەتی پێغەمبەر، دڵسۆزی، میهرەبانی، غەمخۆری، سەرکردەیی، گەورەیی بۆ ئوممەتەکەی، غەم و خەفەتی بۆ ئوممەتەکەی، بزانن چی فەرموو. فەرمووی طلبت من ربی ان اکون علی یسار العرش اتجاه النار، داوام کردووە لە خوای پەروەردگار، وتمە خوای گەورە لە ڕۆژی قیامەتا ئەبێ من نزیکی جەهەنەم بم، لای چەپی عەرشی خوای پەروەردگار بگرم، بۆ؟ کەیما ارى الذاهبین من امتی الی النار، بۆ ئەوەی کاتی ئەوانەی کە لە ئوممەتی منن بەرەو ئاگری جەهەنەم ئەیان بەن، فاشفع لهم، شەفاعەتیان بۆ بکەم. ئەوانەی کە ئەڕۆن بەرەو جەهەنەم لە ئوممەتەکەم لای جەهەنەم وەستاوم بۆ ئەوەی شەفاعەتیان بۆ بکەم و خوای گەورەش شەفاعەتی من قبوڵ بکات و بیانگێڕمەوە بۆ بەهەشت. تخوا ئەم پێغەمبەرە صلی الله علیه وسلم تەنها ئەبێ ساڵی ڕۆژێ باس بکرێت؟ تخوا ئەگەر کەسێک لەبەر خۆشەویستی پێغەمبەر صلی الله علیه وسلم حەیوانێ سەر بڕێ بڵێ ئەمە گوێزەبانەی پێغەمبەرە صلی الله علیه وسلم، گۆشتەکەی بنێرێ بۆ بێوەژن و هەتیو و ئاوارە و فەقیر و دەربەدەر، بڵێن ئەمە لەبەر خاتری پێغەمبەر بۆت هاتووە، ئەبێ بڵێ بەخوا ئەمە گۆشتەکەی حەرامە و بیدعەیە؟ تخوا پێغەمبەر زیاتری قابل نییە؟ تخوا پێغەمبەر صلی الله علیه وسلم حەق نییە شوێنی کەوین؟ حەق نییە دایمە لە ناومانا بێ؟ ماڵمان سوننەتی پێغەمبەری تیا بێ صلی اللە علیه وسلم، مناڵەکانمان لەسەر سوننەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم گۆشکەین، پەروەردەیان بکەین. زانایەکە فەرمیەت والله العظیم ئێستا پێغەمبەر زیندوو بێتەوە صلی الله علیه وسلم ئومەتەکەی ناناسێتەوە، ئومەتەکەی ناناسێتەوە. ئەفەرمێ کاتێ من بەجێم هێشتن تەنها ئیسلامم بەجێ هێشتبوو، تەنها بەرنامەیەکم بەجێ هێشتبوو. ئەمە چییە؟ ئێستا یەکێ سۆفیە، یەکێ سەلەفیە، یەکێ خەلەفیە، یەکێ وەهابیە، یەکێ حیزبیە، یەکێ لادینیە، یەکێ معتەزیلە، یەکێ خەوارجە. من ئاوا کەی ئێوەم بەجێ هێشتبوو ئوممەتەکەم؟ من ئێوەم بەجێ هێشت تەنها موسڵمان بوون، ئێستا سەد پارچەن. ئەفەرمێ نامان ناسێتەوە، ئەفەرمێ هاوارەکە کوا ئیسلامەکەی بەجێ مێشت؟ ئەم تەفرەقەیە لەسەر مۆلو، لەسەر شتی بچووک. بۆیە بەڕاستی مسلمانەکان پێویستە بگەڕێینەوە بۆ ڕاستە شەقامەکەی ئیسلام، بۆ سوننەتەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم. داوا لە خوای گەورە دەکەم خوای گەورە لە ڕۆژی قیامەتدا بمان خاتە بەر شەفاعەتی پێغەمبەرەوە. داوا لە خوای گەورە دەکەم خوا ڕەحممان پێ بکات، خوایە بەزەیی بە حاڵمان ئەبێتەوە، خوایە ئیسلاحی حاڵمان بکەیت، خوایە گیان دوعاکانمان گیرا بکەیت، خوایە لە گوناحمان خۆش بیت، لە گوناحی باوک و دایکمان خۆش بیت، لە گوناحی مردووەکانمان خۆش بیت، خوایە شیفای نەخۆشەکانمان بیت، خوایە شیفای نەخۆشەکانمان بیت، خوایە شیفای نەخۆشەکانمان بیت. ئەو حاجی شنەی لەم گەڕەکەیە تووشی نەخۆشی بووە و جەڵدەیەک لێی یاوە، دوعای خێری بۆ ئەکەین، خوایە شیفای بەی، خوایە بەزەی بە حاڵیا بێتەوە. ئەو گەنجەی کە لە کاتی دەستنوێژا کەوتووە و ئازاری پشتی گەشتووە، خوایە شیفای بەی، خوایە بەزەی بە حاڵیا بێتەوە. ئەو ئافرەتەی نەخۆشە خوا ڕەحمی پێ بکەی، خوایە بە ئوممەتی پێغەمبەر حەسێبمان بکەی، خوایە وڵاتمان ئاوەدان کەیتەوە، وڵاتمان لە هەموو فیتنە و فەساد بپارێزی. یا ربی خوایە هەر کەسێ بەرامبەر بە خاک و وڵات و دینمان دڵسۆزە خوا ناجحی کەی، ئەوەی ناحەزە بەرامبەر بە دین و ژین و خاک و وڵاتمان خوایە بەحرمەتی بکەی. خوایە بە ئیسلامەتی بمانژێنی، بە ئیسلامەتی بمانمرێنی، خوایە بە شەفاعەتی پێغەمبەرمان خەی. آمین. الحمد لله رب العالمين. وبعد أعوذ بالله من الشيطان الرجيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم آمين.